کوردستان 24 تایبەت ji بۆی بانگەشەی هەڵبژاردنان ژمارەیەکە دیار یا بەرنامەیان حازر کریە ڕۆژانە تێنە پێشکەشکردن دەمێ جودا دا یەک شوان بەرنامە بۆ داهاتوو یعنی ji بۆی پێشەڕۆژێ شەڕێ کوردان li بەغدای تایبەت جڤاتا نوێنەرên عێراقی ئەم دێت گەل کەسایەتیên دیارên هەرێما کوردستانی کەسایەتیên جودا جودا تایبەتشی هونەرمەندان ئەمێ ئاخڤین ئاخفتناوانال سەر هەڵبژاردنان دێ چی بە گەل مەداوە. هەر جەکەی لێبن سڵاو بووە ئەم li سەنتەرا باژارê هەولێرê پایتەختە هەرێما کوردستانê باژارê ئاڤەدانiyê ne. Lê em behsa Hewlêrê û herêma Kurdistanê nakin em dê behsa سەنتەرê بڕیاردانê li Iraqê taybetî jî li Bexda û civata nerên Iraqê kîn. Şer nûke şerê hilbijartina bangeşeya germe wekî tu bêjî keş û hewa jî germe. Lê vê carê bi xweşhalî ve şîna bangeşa li ser cade û ala û şereperoka bangeşet nava mobaylê me de taybetî jî li sosyal medya, Facebook, Instagram her tiştekî dû vedike heta Clubhouse jî biye bangeşa hilbijartinan. Lê ez di vî bernameyê de em gel kesayetiyê siyasî naaxivîn, em dê behsa kesayetiyê diyar yê Herêma Kurdistanê kîn karîgeriya wan a nava hilbijartinan, axiftina wan a ji bo hilbijartinan çawa ye, şerê li Bexda bête kirin ji aliyê nûnerên Kurd ve çawa be. Evroke hunermendekê xoştivî, şanovanek, ekterekê diyar, aykoneka Hewlêrê û Herêma Kurdistanê dê mêvanê me ve, Mamosta Îbrahîm Hekîm. Wekî Hewlêrî derên Îbrahîm Heçîm. Mamosta zor zor bixêr bî. من زۆر سوپاسی تەلەفزیۆنی کەناڵی 24 ئەکەم کە ئەو هەڵەیان لۆ ڕەخساندم لەو شتە حەساسەی کە ئێستا هەیە ئەمن بەحسی لێ بکەم. هە بە باسی بەغدای بکەین لە کەی نیوە نەچووی بەغدای؟ وەڵا من لە 2003 وە چی سەدام ئەوە بووە ئەمن مانگەک پاشی ئەوەی کە سەدام گۆڕ بە گۆڕ ڕۆیشت و ئەمن چوومە بەغدایە نەخۆش بووم پاشێنجی بەغدام نەدیتی. بەس لە بوو نەخۆشی چوویە بەغدای؟ ئەرێ وەڵا. لەبەر چ پێویست دەکا ئەمە بچینە ئینتیخاباتی بچین دەنگمان بدەین لە سەبەب چیە؟ قوربان سەبەب جێ بدە من چەپرە بە دەستەکی لێ نادرێ ئەو پەڕلەمانتارانەی کە پەڕلەمان پێیان ئەرێن پەڕلەمان ئەوێ ڕۆژێ ئافرەتە قسەکی جوانی کرد پیرەژنە گۆتی بە منتەخ بە یەک پەڕلەمانتارانی کە خۆی هەربژاردە گۆتی ناوی لە خۆ بنێن ئەگەر ئەتانەوێ ئیش بکەن برێن ئەمە پەڕلەمان کار یەعنی کارەکەین ئەچین کارەکەین بەرام الحمدللە لە خودای بە زیاد بی لە ڕۆژی کورد هەیە ئەمە ئەو ئەحزابانە هەر ئینقلاب لەسەر یەکدی ئەکەین ئەو شتەی کە بەسەر کوردی دێتن هەموو لە خۆمانە ئەگەر یەعنی دار عومری هەزار سالە ئەگە کرمی لە خۆی نەبیتن تێگەی فەرموو کاکە. ئەی باشە ئەو جارە چ بکرێ؟ مەسەن ئەو نوێنارانەی کە خەڵک هەڵیان دەبژێرن بچنە بەغدا چ بکەن؟ ئەو جارە ئیش لەسەر چ بکەن؟ وەڵا کاکە ئیش لەسەر خۆ دیارە بابە پێچک چارە بەژمارە لەوێندەرێ ئەنگۆ بەس دوشمنایەتی یەکدی نەکەن ئەو حزب دوژمنێوی بی لەڕچێوی چشتەکی دیکە بکا لەڕچێوی ئەوی دیکە ئەوە بکا مەعناوی ئەمە هیچمان نەکرد. ئەرێ مەبەستە ئەوەیە بەس ئاخر بن دانیشن خزمەتی ئەو خەڵکەی بکەن. دانیشن دەگە یەکدی برا بن ئەگەر دوژمنایەتی هەیە چشەکەن وەرن لە کوردستانی دوژمنایەتی یەکدی بکەن لە ناو دوژمنا دوژمنایەتی یەکدی نەکەن یەعنی کێ فەرموو هەر پەرلەمانتاری پەرلەمانتار نەبوو چوو بە مالکی گۆت گۆتی کاک مالکی سلام علیکم و علیکم السلام و رحمة اللە و برکاته فەرموو کاکە کوە هاتی وەڵا من ئەموێ بوێ بجەی کوردستانی ببڕی فەرموو بجەیان بڕی ئەمە کێ زەرەری کرد؟ هەر کورد. کورد زەرەری کرد. مامۆستا ئیبراهیم ئەگەر بە تو برێن وەرە ببە پەرلەمانتار دەکەی؟ پەرلەمانتاری لۆ ناکەی؟ کاکە پێم ناکرێ چونکە ئەزان لۆ پێم ناکرێ کاکە ئەگەر پەڕلەمانتار بم لە بەغدایە ئەمن شتەکم پێ نەکرێ چونکە ئەوان زیاترن ئەمە ئەقەلیەینە مادام هەر ئەقەلیەینە با ئیحترام یەکدی بگرین کاکە. واللە وەیە. ئەدی ئەگەر ئێستا بە کارۆخی کورد برێ مامۆستا کارۆ بەخودا ئەگەر کاندید بکرێ دەنگی پێ دەی؟ نا بەخودای. لو؟ نا کاکە برایە من ئەمە چت پێریم برام ئەمە مەفروزە ئێستا هەموومان پێکەوە بچینە سەر سندۆقی دەنگدانێ، لەبەر ئەوەی ئێستا کورد پێویستی بەوەیە کە دەنگمان لە بەغدایە زیاد بی، چەند دەنگمان لە بەغدایە زیاد بیتن ئەمە ئەتوانین زمانمان بە قوەتترە بیتن. برام ان شاء اللە چەند قوەت ئەو قوەتانەی کە هەموو هەیە کە ئەچیتە بەغدایە ئێ هەموو پەڕلەمانتار و ئی حزبەکان و ئەو حزب و ئەو حزب و ئەو حزب هەمووی ئەگەر ئەو هەیەکدی بگرن کە دوژمن غاری دا هەمووی پێکەوە ئەوەی لێ هەرگرن بەس ئێک بەتەنێ بۆکسی لێ ڕاکەتۆ بەخوای بەتەنێ نەتوانیت ئەگەر هەموو پێکەوە. ئەی باشە هەر باسی ئەوەت کرد ئەتوو گوتت ئەمن خۆم کاندید ناکەم دەنگیش بە مامۆستا کارۆخیش نادەم ئەدی خۆ گاندی بکە بۆ نموونە. عەلا سەبیل المثال. خۆن ئەم گۆتم خۆ ئەمن کا ئا ئا. ئەمن جەم دەمن نەم ئێ. گۆت ئەمن دەنگی نادەم. ئە بە کاروخی نادەی گوت. ئا ئا. مەسەلە ئەوەیە خۆ کوڕ ئا باکن ئا ئەوانە قەی نییە ناکەم ئیرادە بە ئەوە کوڕ. بە کارۆخی نادەم ئا. ناموێ کارۆخ بکەوی لەبەرئەوەی هونەرمەندە وێ. بکەویتە ناو سیاسەت. ئێستا بۆ نموونە ئەمن کاندیدم. کاندیدی. هاتیمە کنەت و مەرحەبا مامۆستا ئیبراهیم چونی سەحەتێت وەڵاهی پیاوەچی مەردی هونەرمەندەچی گەورەی ئەمن کاندیدم دەنگم پێ بدە و هەندەک لۆت پان دەکەمەوە دەنگم پێ دەی مەسەلەن لە ها هەیە شتی وا. وەڵاهی کاکی خۆم بەو خودایە دیارە هەر لە دموچاوی دیارە پیاو تێگەی ئەرێ مەسەلەن پیاو پیاویە ناسیتن بەرام بە خودای لە دموچاوی دیارە ئەگە پیاو پیاو بی ئەوە دیارە ئەگە ناپیاویش بی لە بە قسەی گەورە نییە بەس ئێستا یەکەک پێت برێ دەنگم پێ بدە و ئەمن خزمەتتان دەکەم دەمن ئەگەر عەقلم قسەکەت چ دەبی قسەکەت؟ نا ئەگەر عەقلم ببڕی بەرام ئەگەر عەقلم نەبڕی ئەمن زۆر جار ئەوێ ڕۆژە یەکەک لێرە ئەوەی وێرام گوتم گوتم تەماشاکەم نە قەومیەتی ئێمنە نە ئەوەی ئێمنە گوتم لۆ چێ گۆتی وەڵا لۆ پەڕلەمانی گۆتم بابە ئەوە من جارێ جارێ هێشتا من قەومیەتی خۆم مایە ئیجا ئەمن چ ئەتۆ ڕزگار کەم تێکەی گۆتم گۆتم بابی من گۆتم ئەوەی بدە ئێکی کە قەومیەتی خۆت بیتن وەڵا عەرەبیت کو عەرەبی؟ وەڵی عەرەبیم زفتە لو وەڵی ئەمن ئەدی لە وەختی خۆی بەشداری میهرەجان و ئەو شتانە مهرەجان خۆمە بە عەڕەبی تەمسیلمان ناکرد برا ئەدی ناچونە بەغدایێ بە کوردی تەمسیلمان نەکرد تەم کوردی ئێ ما نەچونە بەغدایێ ئەچوینە بەغدایێ نەچیە بازاڕیش ناخۆ ئەو عەڕەبیە هەو نییە ئێستا وەسەک سەحافە دابنیشم قسا بکەم ئەمن ئەوە ئێزانم شلۆنەک عێنی تەعال چای بینە وەرە عێنە تاونە ئەوانە هەموو ئێزانم بەرام بخۆی دابنیشم لە مەجلسەکی عەڕەبان نەتوانم دوو قسە ئەوە بکەم ناوەڵا. لەو کاتەی کە دەچونە مێهرەجان لە بەغدای یانی پێش سەر وەختی سەدامی گۆڕ بە گۆڕ چ یادەوەرێکی خۆشت هەیە ئەو کات تا ئێستا بە بیرت بی؟ وەڵاهی ئەو کاتە هەموو خۆشیەکەی دەوەی دابوو ئەمە کە ئەچوینە بەغدایێ ئەمە حسمان ئەکرد ئەمە وەک پێشمەرگەک ئەچینە بەغدایێ لە هەشتایەکان وەک شۆڕشە کەچین شۆڕشی ئەکەین لەوێ بە جدی شۆڕش بوو ها؟ شۆڕش بوو لەبەرئەوەی ئەمە ئەو شتەی کە تەقدیممان ئەکرد لە ناو شاریش لە بەغدایش هەموو شتەکان بە مەعنا بوو مەسەلەن ناوی فەڵەستین دەینا فەڵەستین مەغدورە یەعنی کوردستان مەغدورە. ئەوە چی کەرکوک؟ مانە کاکە جێ بدەم ئەتۆ ئەدی هەر پەرلەمانتار نەبوو گۆتی کاک عەبادی وەرە تۆپ تەیارەی بینە خۆ کێ بوو خۆ لە مەریخ نەهاتنە خوارێ برێ بابە وەرە. جا با ئەمن لیرە باسی ئەو جیاوازیم لە وەختی خۆی ئەنگوو دەچوون بە ناوی هونەرەوە لە بەغدایێ مەسرەحیتان دەکرد بەڵام شۆڕش بوو بە جدی شۆڕش بوو لە پشت ئەو مەسرەحی ئێستا بە ناوی شۆڕش و شەڕی سیاسی ئەچی بەڵام بەس ئەمن باسی کەس ناکەم بەڵام بەس لوو بەڕچی خۆی ئیش دەکا لوو وەی لێ هاتیە. وەڵاهی لۆی لێ هاتیە کوردایەتی نەما. زەمانی مەلا مستەفا هەزار ڕەحمەتی لێ بی لەبەرئەوە ئەمن پێشمەرگەی شۆڕشی ئەیلولم لە 68 و ئەوانە و نۆ ئەوانە پێشمەرگە بوویمە مەلا مستەفا نسحەتیە کردوە گۆ کورد بن بەس کورد بن کورد پەروەر بن حزبی نەبن برام ئێستاوە نیە. کورد بوون بەری هەمی تشتەکی. ئاخفتنا تێ دو ماهی بوو دەنگدەرە. وەڵاهی دەنگدەر پێمان خۆشە دەنگی مەلا بەغدایە زیاد بکرێ بەرام بە ئینسافەوە کە ئەچینە بەغدایێ دەنگەکەمان زیاد بکرێ تێگەی چونکە ئەمە ئەچین لەوێن دەرێ شەڕ یەکەین بەرام هیواداریشم کە داخلی ناو شەڕەکان بووین هەموو پێکەوە داخلی پشتێ ئێکدی بگرین پشتێ ئێکدی بر نەدەین نەوەک بەو خودای پشتێ ئێکدی بر بدەین. ئەو جارەی حەز زۆر فەشەل دینین فەشەل و هەدەینین چونکە ئەمە کە ئەچینە بەغدایێ با بە ناوێ حزبایەتی نەچین بە ناوێ کوردایەتی بچین نەرین ئەوە پارتیە ئەوە یەکێتیە ئەوە گۆڕانە ئەوە ئیسلامیە ئەوە لیبرالیە ئەوە نازانم چیە ئەگەر هەمووی بەری هەر تشتێکی بێژم هیڤیا مەش سەرکەفتنە کوردمی بەری هەر تشتێکی گەلەک گەلەک سوپاس بوو تە مامۆستا ئیبراهیم حەکیم هونەرمەند و شانۆڤان ئەی کونا دیارە هەولێرێک بوو تە ئەڤرت گەلمەدا بوو گەلەک سوپاس بووە. یاڕەبی بخێرێن سەر هەردوو چاوم هیوادارم ئەوانەی کە ئەچنە بەغدایێ هەمووی پێکەوە لەناو یەک سەنگەری شەڕی دوژمن بکەن لۆ ئەوەی هەتا بتوانین ئەو نانەی کە لۆمە دێتن لە لەوێن دەرێ ئەو نانەمان لێ نەبڕن ئەوان نەبنە سەبەبی ئەوەی کە ئەو نانە لۆ فەقیری هەول کوردستانێ دێ ئەوان ببنە سەبەب ببڕن. ئەڤە پەیاما مامۆستا ئیبراهیم حەکیمی بی هەم ژ بووی دەنگدەرا هەم ژ بووی کاندیدا بڕیارە دو مایەکی ژی ئێدی دەستێ وەدایە. خەلەکا بێژی کەسایەتیەکی دیاری کوردستانێ دێ مێڤان بە. هەر شاد بژی.